گانی مخستمانه تر روی چی بلگی بر خومنین هموی بلگی کمیسیون هموی داتای کمیسیون ور مان گرتو کاتی کله کمیسیون مان ور گرتو په بلگی کانی خو ان رو بر یم بوین تو پی مان تونم بلگانی خستان ته بر سیما بلگی تزورین ایما او بر همی ماندوبون و دانشتن لګل هیزو لانه کانی تیر لګل یونامی لګل انجمنی وزیران لګل د سیداد وری لګل لانه کانی تیر هدی هدی وانیش پاش لیکولینوا پاش یو گرتنو لیکولینوا قناعت یم به وحد کوی بل من الیم بلگکان امنده حاشا هەڵ نەگرن ئەوەندە بڕاپێهێنەرن پاش لێکۆڵینەوە دەرەکەوێت کە لە چواتە زوور کراوە وەبایی ئەوە هەیە کە دەرەنجامی هەڵبژاردنەکان ئاوەژوو بێتەوە. ئەنجومی وەزیران نیژنێکی تحقیقی پێکێناوە لەسەر داتاکان نیژنێکی تحقیقی پێکێناوە کاتێکەوە باسمان کرد کۆمەڵێک ئۆرگانی گەوری حکوومیتە ئەوانە تحقیقی زۆریان تیاکردەوە ئەو سەگەشتونتە قەنەعات و ئەو پرۆژەی یاسایە دەرچۆ و دەنگانی ڕەت کردێتەوە بەرمەبنای ئەو ڕاستیانە. بەرمەبنای دۆکمنتەکان دەنگەکانی ڕەت کرد و هەروان نەهاتوە دەنگەکان ڕەت. ژێر فشاریش ئەوان چۆچیانداەداوە ئەوان دەنگیانداوە بە هێزە دیموکرات خواز و هێزە حەقخوازەکان هاتوون لە دوایە دەستکاری دەنگەکانیان کردەوە، دەستکاری داتاکانیان کردەوە، سنوقەکان ئامێری پیکۆسەکانیان گۆڕیەوە. ئەگەر ئەو دەنگانە بسووتێ ئەوەی چێتی و پارتی بەرپرسن لە سووتانی، ئەوەی چێتی و پارتی تاوان باری سووتانی دەنگی دەنگدەرانی تایبەتن نەوە کلایەنەکانی تر.